لێی داین لێی دراوە ئەمەی گرت گیراوە کوڕی لێ کوشتم کوڕی لێ کوژراوە برای لێ ئەنفال کردم برای لێ برای لێ ئەنفال کراوە لەوەری ئەوستانم زۆر بە چاوی خۆدی کە ئەو قسانەت بەرامبەر سەدام حوسێن و دار و دەستەکەی وەک دەڵێی لەناو مەحکەمەکەیدا حازر بوون ناو دادگایەکەیدا کرد دڵت ئاوی خواردەوە ئەو برینانەی کە هەتبوو ساڕێژ بوو؟ ئەرێ واللە بڕک ئەرێ واللە برێ برێ کرانیوە کرانیوە کە ئەمن چم دی و ئەویش چی بە لەبەرەوەی لێی داین لێی دراوە ئەمەی گرت گیراوە کوڕی لێ کوشتم کوڕی لێ کوژراوە برای لێ ئەنفال کردم برای لێ برای لێ ئەنفال کراوە لەوەری ئەوستانم زۆر بە چاوی خۆدی بەس هەندێکم مایە خوای گەورە شەڵای سارەژەکە چییە ئەوەی ماوتە؟ ئەوەی مایتم کە ئەوان دەست پێشخەر بوون لە سەدام حوسێنی دەست پێشخەر بوون لە ئەوانەی کە دەستیان سوور بوو لە خوێنی ئێمە ئێستا سەرکردە و سەرکارن کوردن کوردن ئا ئەرێ وەڵا کوردن ئەرێ کوردن کە دەستیان بەچی ئاو دەخواتەوە ئەوان چۆن ببینی دلم بەوەی ئاوی خواتەوە لەو خوای ئەپارێمەوە برام بی برا یەک تاقە برامان مایە کە برام بی کە ئەو زولمەی لەمە کرد و دەستی هەبوو لە تاوانی شێخ حوسان و بالیسان و بە تایبەتی هەموو کورد بە ئی خۆم ئەزانم لە تاوانی کوڕ و برام و کە بەخۆم بەخۆم خەفەتم زۆر لە دریدایە بۆچی سەدام حوسێنیان ببینم تا تا داوام لەو خوایەیە چونکی بەس بەخوایە کرد. لەبەرەوەی بەس خوازان داخۆ کومە و تە چ عاردامان لە سینجی خۆم لە ماروێرانی خۆم کە چ عیلاج چی بەکاردێنم مەعیدەشم وێران بۆ لەگە عیلاجی ئەو ڕۆژەی کە سەدام حوسێن لە سێدارە درا بە تەواوی بیرتە هەستت چۆن بوو کاتێک کە سەدامت لە بەردەم پەتی سێدارەدا بینی؟ ئەرێ وەڵاهی مارنە نەحیای بوو یەک سریەم هاویت خۆت لە خۆشی ئەرێ وەڵا پیاوەکەم لە چیای بوو گوتی بەو قورحان گوتی بۆچی تەقەت کرد زانیم کە مارێ مەیە تم گۆ بەو قورحان ئەوە سەدام حوسێن ئەوە بووە جدی ترانی وتی هەر بە تەمامیان گۆ سەدام حوسێن نەگیرێ کە دیتم بە لە زەلیلی لە چاناکنیان هینا ئەدگۆ ورچە ورچ بخۆ بەسەر و تیتکە ڕۆژی جیرانەکەی ئاوا دڵخۆش بوو ڕۆژ جیرانەکە یەک سریەم هاویت مان لە خوارێ بوو لە خۆشیان ئەرێ وەخوای ئەی ئەو ڕۆژەی کە لە تەلەڤزیۆنەکان بینیمان کە پەتی سێدارە حازر کراوە سەدام حوسێن بە دیمەنێکی زۆر جیاواز دەموچاوێکی شێواو دێتە بەردەم پەتی سێدارە هەستت چۆن بوو؟ ئەو ڕۆژێش ئەو ڕۆژ ڕۆشی و نەخۆشی بوو ئەو ڕۆژی داکم لەسەر مردن بوو داکم جەڵدەی لێدا بوو بەس دیتی الحمدلله گوتی دایکت بینی کۆتا جار کۆتا گوتی وتم وە سەدام حسێن ڕم کرا دایک گیان تۆرێ مەیلێ بوو کاتی ئیدیکەش لە بەداکم ئیدیکەش ئەگەر لەبەر هەندێ نەبا سێ ڕۆژان بەم بار دۆر و زۆر ناکوترابە خۆشیان سەزدەی شکرێن بردبال ئەو خوای گەورەی کە ئەو زامدارە ئەو ئەو ترسناکە خوای گەورە تۆرێ مەیلی کردەوە.